لاوتان لە بەلەمریکا و لێرە ئەمە ئەو چار پرسیارە مامە پێشتر هەموو پرسیارەکانت کە یان لە پێنجەوە تا پەنجای لە ڤیدیۆیەکانی پێشتر حەلم کرد و ڕقم دایتە ڕقەم یەک دوو سێ چار ئەوە ئەوەش ڕقەمی خۆی دەبێ ئەو ڤیدیۆیە بەس ئەلێرە پاش ئەوەی ئەو چار پرسیارەش کە مایە حەل دەکەین پرسیار یەک و دوو سێ و چار مایە چکە ئەمە لە حەلی ئەسیلەکەی لە پشیکاری ئەسیلەکە لە پشتەوە دەستمان بکرد لە ئەخیری یانی چکە ڕێزمان کاتی زیاتر دەوێت و تەدریبی زیاتری دەوێت سەلماندنی زیاتری دەوێت لێ ڕێزمانمان لە ئەخیری حەل کرد لە ئەخیری ڤیدیۆیەکان لێ ها بە عەکسەوە پێدادەین لە چار دەچینە سێ سێش دەچینە دوو دوش دەچینێ بەس لەو ڤیدیۆیە ئەو کاتێ دەبینێتەوە لەت سەرف دەکەین هەندە تەڵە بدەین ئەو پرسیارە کێشەی لەسەر دکتۆر ئەوە وەڵامە چکە ڕاست دەبی ئەما تا ئێستا یەک پرسیار هەبووە دیتیتمەوە کە سەتاسەد حەقی تەڵەبەی خۆیە ئەویش پرسیارەکەی ئەوەیە کە دەرێ کەسێکی دڵسۆزم هەیە بەس ئەویان بەڕاستدانەیە بەس بەخۆی بەفرەکەیان ڕاماڵی بوژ ڕاستە لەو پرسیارەی ئەوە ڤیدیۆیش بەتەنێشم هەیە لەسەری ئەویش بڵاو دەکەمەوە بەڵام ئەلێرە ئەو چار پرسیارە هەل دەکەین ئەو زە پرسیارە کێشە لەسەرەکان ئەویت ئەنگۆ واتان زانێ کێشە لەسەر بەزەم لۆتان دەسەرمێن کێشە لەسەر ئەگەر لۆشمان ڕوون بۆ کێشە لەسەر ڤیدیۆ لەسەرویش دروست دەکەین دەرەجەتان بدەنەوە بەس با ئێستا بێن پرسیاری چارەم دەرێ لە ڕستەی کەی خۆر ئاوا بوو دەچینە ژوورەوە ئێستا ئاوا بوو ڕقەم چەندە جەماعەت لە دەیەکەی کێ دەزانێتەکەچکۆ لە ئاوا بوونی هاتیە ئەو ئێستا بکەوەکانت کە هەندێ ئاوا بوو ئاوا بووە ئاوا دەبوو ئاوا بوو بوو ئاوا بوو با ئاوا بوو بێت ئاوا بوو بوو با ئاوا دەبێت ئاوا ببێت داخوازیش دروست ناکرێت چکە لێرە بکەر چێ ئاوا باش دەرێ کاری مەرج مەرجەکە چییە لێرە وەڵامی مەرج چییە دەچینە ژوورەوە وێیان ئەوە وەڵامە کەواتە ئەو باسی کاری مەرجەکەی دەکە کاری مەرجەکە چێهانە ئاوا بووکە کارە مەرجە کاری مەرجەکەی ئاوا بووەکە دەرێ ئەو چییە لە چ ڕێژێکدا تۆڵان ڕابردوو نزیش ڕاگەیاندنە ئەدەگە بیگۆت با کاری وەڵامی مەرج لە چ ڕێژێکدا ئەوە چ ڕاست دەبوو ئەوە دەچینە ئەوە ڕاستە ڕانە بوودی ڕاگەیان نەدەچینە وەیان نا بەس وەڵام بەس بگۆ بە کاری مەرز لە سڕێژ لە زیات بگۆ بە کاری مەرز لە سڕێژ بگۆ بە کاری وەڵامی مەرز لە ڕستەی وەڵامی مەرز لە سڕێژە یەکسەر ڕانە بوودی ڕاگەیان نەڕاست بەس لێرە لەو ڕستەی ئەبەدەن ڕابردوی دووی ڕاگەیاننی تێدا ئەو ویستیتی فێڵ لێ بکاتەوە بزانین بووەکە ئەوەیە نازای ئەوە وانیەوە بەخۆی کارەکە ئاوا بوونە کارەکە بەخۆی ئاوا بوونە خۆر ئاوا بوونە بەخۆی لەگەڵیتی ئەوە لۆ ڕابردوی بەردەوامی ڕاگەیاندن هەتا هاتوو بچی بەو ئەو دەیە جارێ نەزانی کاری مەرج ئاوا بۆکەی وە بزانین دەچینەکەیە دەیەکەش بە ڕابردوی بەردەوامی ڕاگەیان لێک دێەوە لە زیاتی ڕاگەیاندن ئەوەشی نایتەوە ئێ تا پرسیارتان لەوەی نەبوو ئەنگۆ نیە کێشەتان لەوەی نیە کەس کێشە گلەی لەسەر پرسیارەی نیە ئەوەڵامی ئەوە ڕاستە ڕابردوی نزیک ڕاگەیاندن ڕاستە ئەو دەیە ئەوە لە چەند پرسیاری ئەو دەیەمانی شوێ بزەم ئاگاتوو ئەو دێ ئەو تەدریبەیان پێکردبن لەسەر دەیەکەی تەنجارە غەڵەت کردبی شتەکان لۆکەشت بووبی قەد غەڵەت ناکەی سیاری سێم یەک پرسیاری هەوەیستا جواب دێت لە ڕستەی ئەم سەرکەوتنا بە تێکۆشانی ئەوانە دەرێ وشەی تێکۆشان دیارخراوە تەمەشای وشەی تێکۆشان بە چ دیارخراوە بە چ دیار چ شتێک لێرە ئەوی دیارخستە تێکۆشانی چێ ئی ئەوان کەواتە ئەوان دیارخەری تێکۆشانیە وەیەیاندا کەواتە ئەوان چییە ئەوان ئەوان ئەم سەرکەوتنە بە تێکۆشانی ئەوانە باشە جارە پێشە مشتێک چێزانی ئەو ئەیە چییە لێرە کاری ناتەوە بە چ تەواو کرایە کەسیە تەواوکەری ئەو کارەی لەو ڕستەی چێهان پێمرێ ئەوە تەواوکەری ئەو کارە ئەو شتە گری ناوی لە چێن دەڕا دەست پێ دەکات لە چێن دەڕوا سەرکەوتنە بە تێکۆشانی ئەوانە هەمووی هەواییان بەس ئەوانە تەواوکەری کاری ناتەواوکەی یان بە تێکۆشانی ئەوانە جیانەوە بە تێکۆشانی ئەوان عافیت چکە ئەوە نیهادە ئەم سەرکەوتنە هێشتا قسەکە تەواو نەکردیە شەکرشکاندیە بەس تەواو نەکردیە ئەم سەرکەوتنە ئێ ئەوە نیهادە گوزارەکە چیە بە تێکۆشانی ئەوانکەواتە بە تێکۆشانی ئەوانە ئەو گرێناویە بە چ تەواوی کردێ بە شێوەی ڕاستە و خۆیان ناڕاستە و خۆ ینی بە تەواوکەری باری داوەتە بەیەکەی لە پێش ئەدەێ بە تێکۆشانی ئەوانە ئەگەر لێکەواتە بە تێکۆشانی ئەوانە گرەیەکی ناویە کاری ناتەواوەکەی تەواو کردیە بە شێوەی تەواوکەری باریدا باشە ئەو ئەوان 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 یعنی لە زیاتی
کۆمەڵە خەڵکە چی ئەتووشەی ئەوان بەکینە کەواتە جێناوی چیا ئەدی ئەگە بیگۆتدایە ئەم سەرکەوتنە بە تێکۆشیانی ئەوانەیە ئێستا ئەوانە دەبووە چ دەبووە جێناوی نیشانە بۆ کۆی دوور ڕاستە ئەدی ئەگە بە ئەم سەرکەوتنە بە تێکۆشانی ئەمانەیە کۆی نزیک وایە وەختە بۆ کۆی نزیک ئەدی هاوڵ ناوی نیشانە چێ چێ دەزانی تەمەشای ئەم لۆت دروست کەم دەرێ ئەم سەرکەوتنە بە تێکۆشانی ئەم خیاوانەیە هاوڵ ناوی نیشانەیە نا ئەموو ئەیەکەی پاش پیاوانەکەی ئەم پیاوانە ئێستا پیاوان ناوە ئەم پیاوانە ئەمەکە لەگە ئەیەکەی دوای پیاوان هاوڵ ناوی نیشان لۆ چکە بوویتە هاوڵی ناوەکەی و بە نیشانەش دەست مەجموعە پیاوە چ درێژ دەکەی دەرەی ئەم پیاوانە ئەم سەرکەوتنە بە تێکۆشانی ئەم پیاوانەیە لەوێن دەری یەکە لۆ هەیە ئەم پیاوانە یەکە لۆ یەکە لۆ هەیە ناوەندە عافیە ناوەندە چکە ئەیەکە ئەخیری کاری ناتەوەوە ئەوانەش بەخۆی ئەدی ئەیەکەی پاش پیاوان چیە ئەم پیاو ن ئەیەکەی پاش پیاوان بەشەکە لە چێ بەشەکە لە هاوڵانشانی ئەمەکە بەخۆی ئەیەکەی ئەمەکەی بووە بەزەمە ئەمەکە ئەم و ئەکەمان لێ زاکتۆ لە ناوەندێ پیاوەکانمان ئەوە کردە لە ناونە لێ دەبتا هاوڵناوی نیشانە هات و ئاوەڵی ناوەکەی دەکات ناوی پیاوان و ئیشارەتیش پێ دەکەی ئەمن ئەوم بە چیژەکەی کەژاڵی شەڕح کرد لە بۆتان جێ ناوی نیشانە و هاوڵ ناوی نیشانە و نازان چیتی هەمووم لۆ شەڕحکردن لەوێ لە ڤیدیۆیەکی زانی چەند جوان ئەو ڤیدیۆم لە بۆ شەڕحکردن ئەوانە فەرقیان چیە مەوقیفەکەم دەهینانە پێشتاوی ئێستا تێگەیشتی لۆ ئەوە ڕاستە جێناوی کەسی سربەخۆ ئەوەکان کە کوو ڕاست دەبوو کێ بوو پرسیاری کرد ڕاستە هیچ کێشەی لەسەر نییە ئەو پرسیارە کێشەی لەسەر نییە بەدەن دکتۆر سەد زۆر هاتی لە کوردی وەڵاهی ئەمن ئەوانەی لە زیندەزانی زیاترە بەڵێ و تەڵەبانی کە لە بۆ منیان ناردێ واگام لێ بەڵێ لە زیندەزانی زیاترە بەعام تەڵەبی گروپەکە حسابکەی هەرو وەکو زیندەزانی دەلێن وەڵا پشتیان شکاندین لە کوردی و نازانم بوویتە هەرامیسەن بابە و گروپە سەقەتانەی ڤایبەر و فەیسبووکی هەندی پرسیاری سەقەتیان لە مێشینان بە کەلۆریەکەتان لێت ئەو های ئەوانەی وایانیانکرد تەمەشای دوو دەرێ لە کام لەم چاوگانە ئەگەر ڕێژەی داخوازی بۆ کەسی دووەمی تاک دروست بکەین بکەر دەردەکەوێت تەمەشای بوون دەبتە چێ ببە دووەمی کەسی دووەمی تاک چێ بەرامبەرەکەتە دەرەی ببە باشە کو دەزانی ئێستا دەرەی ببە بە ئەوانە هەمووی بنووسین ئەو جەلۆتان بەدەردەکەوێت تەمەشای ببە ڕۆیشتن دەبتە چە بڕۆ ڕاخستن دەبتە چە دەبتە ڕاخە یان ڕابردن دەبتە چە ببە تەمەشای ئێستا دەوێ دەری ڕاوەستی کورە هەندێکیان بە یەک دەسن ئێستا لزای دەکەینەوە ئەوەی بکە کۆ دەبتە چە بکەر نییە هەر ئی خۆیتی بەشەکە لە چێڕ لە ڕەجی کارەکەی کە دەرێ ڕا دەخەم خەیەکە بەخۆی بەشەکە لەوەی کومانزانی چکەوە چی دەکەی نەکرد ئەگەر ئەو ئەیە ببانون ئەیەکە نەمابا دەمانگۆ ئەسڵدا ئەیەکە بەخۆی بکرد بوو بەس ئێستا لەبەرەوەی ئەیەکە هەرمای تۆ نوونەکە چویتە پاشی تەشتەچکە هەبووە لە جێی نوونەکەی بەرامبەر نوونەکەی بەدەر نەکەتیا ئەوەش بەدەر ئەوەش گۆشی هەیە ڕاخە گۆشی هەیە ڕاخەن دێتەوە شتەکەی ڕاخەن دێتەوە ببا ئەوە بردنا ئەو دووەمان تێکەڵ کرد بۆ چکردمانە کۆ پێشتر بەس ئەوەیە چێشەکە ببا دەفتە ببن بردن دەرێ ببا دەفتە ببن بۆچی دەکەی ئەوە ئێرە بۆشەک هەبووە ببەلۆ ئەو ئێ بەشەکە لە ڕۆژی کار دەبم بەس ئە لێرە ڕەجی کاری وی چییە دەبم ڕەجی کارە ئەگەر لێە لێ ئە لێرە دیسان وەچی دەکەی نەکۆلۆمان بە دیار دەکەوی کە ئەوە بەخۆی شتێک لەوێ دەبایە هەبی بەس نەبووە بە دەلیلی ئەوەی کەەوە چی دەکەی نەکۆ
شتەک لە پاش ئەیەکەی بەدەر دەکەێتنا ئەوانە هەمووی بەدەر نەکەتیە لە ئەسڵدا بەس ئەوە بەخۆی بەدەرکەتیە بەدەیل ئەوەی هەر بەخۆی بوویتەنونەکە بوویتە ببن زۆر جوانە ئەو دووشێ بوون و بردن چکە زۆر تێکەڵی دەکەن قەڵەبە ئەواتە وەڵامی ڕاست بوونەکەیە ئەوە یانە بکەرەکە بەدەر دەکەویتن لە ئەسڵدا چکە کەسی دووەمی تاک لێرە بەدەر نەکەتیە سەلماندمان لێرە بەدەر نەکەتیە سەلمانماوە چ دەکەینەکۆ لێرەش بەدەر نەکەتیەوە چ دەکەینەکۆ بە دیار دەکەوی کەس کێشەی هەیە لەوەی نییە کێشەی لەسەر نییە و پرسیارەش ئێستا دەینە سەر پرسیاری ئەوە دووەم بوو تەنها پرسیار کە مابی ئەو هەیە فەرهەنگێکی باشتر بەکار بهێنە خاستان فەرهەنگی جووندان بیتن ئەگەری مامۆستا سالم و ئەوانە ئەرێ وەڵڵاه فەرهەنگێکی باشتر بەکار بهێنە دیار خەرچیە دکتۆر مامۆستا سالم دێکۆت ئەوە گران هات بووە ڕێزمە کۆرە دەبالۆخ بە پێی شەرحە سەقەتەکەیوی بەڵێ ئەرێ وەڵاوە بە تەڵەبەیوی هەل ناکرێەوە لێ لە 6700 تەڵەبەی هەزار هەزاریان ڕاپرسی کردی ڕاوێن لە گرووپەکەی هەتا ئەو وەختی من تەمەشام کرد کە دوونێ بوو چار هەزاریان دەرێن زۆر زۆر خراپ بوو دوو هەزاریان دەرێن مام ناوەمی تەنها 600یان دەرێن باش بوون ئەو تەبعان بە شەرحە سەقەتەکەی ئەو ئیشە ناکرێتن ئەوە بە تەدریب و بە دەیەکەی دەکرێ بە ئەو دەڕێژەیە بزانین کو دروست دەکرێ فەرقەکە هەست پێ بکەیت تەدریبت پێکرابی دەر لە هەنجێکی باشتر بەکاربێن ها چ دیارخەرا فەرهەنجێکی کو باشتر دیارخەری ناوی فەرهەنجێ چکە هەموو فەرهەنگ هەیە خراپترە هەیە فەرهەنجی گچکێ گەورەیە چ شتە دەری خستێمە بەسمان چ فەرهەنگەکە وشەی باشتر چییە ئەوەتە پلەی بەراوردە کێشەی تێدانیەوە هیچ کێشەی تێدانیە پرسیارە هاوەڵناوی نادیات کاوە هاوڵناوی نادیات دوایە پلەی باڵا کاوە هەیە پلەی باڵا باشترینە ئەسڵا هەناستە پشتی دەرەی باشترین فەرهەنگ بەکاربێن دێتە پێشی وەیەیان نا ئەوە هیچ نییەوە ئەو لە بۆ مامۆستا سالم و تەڵەبەکانی کە ئەو 10000 تەڵەبەی لە گرووپە سەقەتەکەی خۆی ئەوە کردیە بە پرسیاری قۆڕ و بێمەعناو لە بەکە لێرە دووریان دەخاتەوە ئەسڵان ڤیدیۆم لەسەر دروست کردیە پرسیاری وا سەقەتیان دانایە ئەوزە دوایە دێن دەرێ وەڵا پرسیارە غەڵەت بوو دامان نابوو وەڵام مام بەغەڵەت دیاریکرد دەرێ لۆ مامۆستا سالم وت کردیە وەڵام مان دیمە بەخۆی ئەعتراز ئەگەرێت چەندین جار پرسیارم دانایە وەڵامی تێدانەبوو یانی سەقەت لۆ مامۆستا سالم وەڵامان دیمە قسەی قۆڕ ئێستا ئەمە دەین ئەسڵەکەی دەکەینەوە یەک دقا ئەوزە یەک بێک لەگەرتان پێداچم بزانم لە چێن دەردەرێن پرسیار کێشەی هەیە ئێستا هەمومان لە هەل کرد ئاسانترە چاومان هەموو شتەکان دەبینی ئێستا ئەمە لە ئەوەلەوە پێدا دەینەوە تەبان سەریعتر دەڵەوە بزانم ئەگەر ئەنگۆ گۆتان دەرێن برێ دکتۆر لەو پرسیارەی کێشە هەیە تەڵەبە دەرێن کێشەیە ئەوەی ئەمنیش کۆمێنتەکانتانم خوێندەوە لە بن ڤیدیۆکان لەوێن دەریش هەندێک شت لە مێشکمە هەندێک شام سەلمان ئێستا بەس با پێدا بچینەوە تا بە تەواوی تەکید بین ئایە هیچ پرسیارێک کێشەی لەسەرێنە ئەسڵان ئەوەی چ لێ دەکەین ئەو ڤیدیۆی باداخەین ڤیدیۆیەکی نوێ چکە هەتا عینوانەکەی جیاواز بی دەڵێین پرسیارە کێشە لەسەرەکان یەک دقا بە ئەوەی ئێستا دێینەوە تەبعان دەکەینە ڤیدیۆیەکی نوێ دەنووسین لەسەری پرسیارە کێشە لەسەرەکانی کوردی بۆ نمونە یان دەرێن ئایا گرانیان کردی یان نار ئەو های لێ دەکەم دەکەمە ئەینوانەکەی دەکەمە گرانیان کردبوو یان ئێستا هەر لێرە لەسەری قسەی دەکەم لەسەر ئەوەی